سڵاتان لێبێ بەڕێزانی خۆشەویست، من ناوم مەهدیە، ئەمە تاقیکردنەوەی چوارەمە تێست فۆ لە پرسیارێکەمەوە دەست پێکەین، تکایە لەبیر نەچێت لە پرسیارەکە تێبگە بە جوانی ئەنجا وەڵامەکە هێڵبژێرە، بێگومان هەم کات دەرفەتان دەم بۆی وەڵام بدەنەوە، دوای وەڵامی خۆمە دەم. پرسیاری یەکەم: When did people learn to make bronze؟ کەی خەڵک فێر بوو کە برۆنز دروست بکە؟ برۆنز مادەیەکە لە مس و لە تەنەکە دروست دەکرێت، تۆزێ ژەنگە ڕەنگی ژەنگینی هەیە. لە دەوری 3000 ساڵ پێشتا، لە دەوری 4000 ساڵ پێشتا، لە دەوری 5000 ساڵ پێشتا، لە دەوری 2000 ساڵ پێشتا کەی بوو؟ وەڵامی خۆت هەڵبژێرە. وەڵامی من 4000 پێشتایە. Around 4,000 years ago, people learned to make bronze. We call this period the Bronze Age. لە دەوری 4000 ساڵ پێشتا خەڵک فێر بوو کە برۆنز دروست بکە، وەکو ئاسن وایە کە لە ڕەنگی ژەنگینی هەیە، کە بەما بەم سەردەماوترێت برۆنز ئەیج، واتە سەردەمی ئاسنین. تەمەنی یعنی برۆنز ئەیج یعنی تەمەنی ئاسنین. پرسیاری دووەم: When is the Jewish celebration known as a Hanukkah normally celebrated؟ کەی ئەو جێژنی جوولەکانە یاد دەکرێتەوە کە ناسراوە بە هەنوخە؟ لە مانگی 7 بۆ 6 لە 6 بۆ 7 جون ئەن جوڵای، ئۆکتۆبر و نۆڤەمبەر، مانگی 10 یان 11 نۆڤەمبەر ئۆر دیسەمبەر، 11 یاخود 12 مارچ و ئەیپڕڵ، واتە 3 یاخود 4. وەڵامی خۆت هەڵبژێرە. وەڵامی من 11-12. Hanukkah is in November or December and is celebrated for 8 days. ئەڵە جەژنی هەنوخە لە مانگی 11 یاخود 12 بێ و یا دەکرێتەوە بۆ ماوەی 8 ڕۆژ. پرسیاری سێم: What musical award is given during the Mercury Music Prize؟ چه خەڵاتێک ئەدرێت لە کاتی Mercury Music Prize؟ Mercury Music Prize کە خەڵاتی ساڵانەیە ئەدرێت بە هونەرمەندەکان یاخود میوزیک ژەنەکان. What musical award is given during this؟ چ شتێکە؟ Best album from the UK، Best album from the UK and Ireland، واتە باشترین ئەلبوم لە شانشینی یەکگرتوو، باشترین ئەلبوم لە شانشینی یەکگرتووە لە ئایلند. Best solo artist from the UK، باشترین هونەرمەندی سۆلۆ لە شانشینی یەکگرتوو. Best solo artist the UK and Ireland، باشترین هونەرمەندی سۆلۆ لە UK لە ئایلند. وەڵامی خۆت هەڵبژێرە. وەڵامی من Best album from the UK and Ireland. The Mercury Music Prize is awarded each September for the best album from the UK and Ireland. خەڵاتی Mercury Music Prize کە خەڵاتێکی ساڵانەیە خەڵات دەکرێت لە مانگی نوێیە بۆ باشترین ئەلبوم لە شانشینی یەکگرتوو کە UK کە United Kingdom و لە ئایلند. Who was Boudica؟ بودیکا چێیە؟ Who was Boudica؟ بودیکا چێیە؟ One of the tribal leader who fought against the Romans. ئەڵە یەکێکە لە سەرکردەی عەشیرەتەکان کە لە دژی ڕۆمەکان جەنگە. One of the architects who built Hadrian Wall. یەکێکە لە بیناسازەکان کە دیواری ئادریانی دروست کرد. A Viking king، پاشایەکی ڤایکینەکان بوو. One of the tribal leader who fought against the Vikings. یەکێک بوو لە سەرۆک عەشیرەتەکان کە لە دژی ڤایکینەکان جەنگە. وەڵامی خۆت هەڵبژێرە. وەڵامی من ئەمەیە. One of the tribal leader who fought against the Roman. بەڵێ، one of the tribal leader who fought against the Romans was a Boudica, the queen of the Icen in what is now Eastern England. یەکێ بوو لە سەرۆک عەشیرەتەکان کە لە دژی ڕۆمەکان جەنگە، ناوی بودیکا بوو کە شای ئایسنی بوو کە ئێستا لە ئێستای سەردەمیە پێوتێت ڕۆژهەڵاتی ئینگلند. پرسیاری پێنجەم: Which two of the following water sports are popular in the UK؟ کام دوو وەرزشی ئاویە لە ناو
شانشینی گرتووە بەناوبانگە یاخود لەناو بەریتانیا بەناوبانگە. وۆتۆپۆلۆ، ڕۆوین، سەیلین، سرفین. وۆتۆپۆلۆ یەکێک لە وەرزشەکان کە تەختەیەک یاخود تەختەیەکی وەکو شێوازی پلاسیکی وایە سنی لەسەردانی دوایی وەکو مەلە باسکە بەرەو پێشە یەکێکە لە وەرزشەکان. ڕۆوین یەکێکە لەو یاری وەرزشی ئاویانی کە لە 6 نەفەر بۆ 8 نەفەر لەسەر بەلەمێکن سەوڵ لێدەن بۆ پێش زۆرینەی کاتەمە لە بەریتانیا لە نێوان وڵاتە ئەوروپیەکان ناکرێت بۆ پێش بڕکێ. و سەیلین یەکێکە لە ئەو وەرزشی سەر ئاویانەی کە چارۆکەیەک هەڵەدێ لەسەر بەلەمێک و پێش بڕکەیەکەی بە بەلەمی چارۆکەدار. و سرفین یەکێکە کە لەسەر تەختەی مەلە ڕائوەستی کاتێک لە کاتی شەپۆلە پێش بڕکەیەکی. ئەمە یەکێکە لەوانە. کام دوو لەمانەی خوارەوە بەناوبانگ لە بەریتانیا یاخود لە شانشینیە گرتو؟ وەڵامی خۆت هەڵبژێرە. وەڵامی من ڕۆوین و سەیلین. Sailing continues to be popular in the UK. واتە ئەڵێ وەرزشی سەیلینی ئەسەر ئاو بەردەوام لە بەریتانیا زۆر بەناوبانگە. Reflect its maritime heritage. Rowing is also popular both as a leisure activity and as a competitive sport. هەردووشیان وەکو مێژوویەکە و بۆ بەریتانیا ماوەتەوە و وەرزشێکی دەرون چاکەرەوەی وەکو تەندروستی وایە و زۆر بەناوبانگە لە بەریتانیا وەکو میراتێک بۆ خەڵکی بەریتانیا ماوەتەوە و خەڵک پێی سەربەرزە و خەڵک لە کێبڕکەیەکە بۆی بەشداری ئەو جۆرە وەرزشانە بکە لە ناو خاکی بەریتانیا. پرسیاری شەشەم which of the following statement is true؟ کامێک لە ئەم دەستەواژانەی خوارەوە ڕاستە. Forcing another person to marry is a civil offence. واتە بە زۆرە ملێ هاوسەگیریکردنی کەسێکی تر بە زۆرە ملێ تاوانێکی مەدەنیە. Forcing another person to marry is a criminal offence. بە زۆرە ملێ هاوسەگیریکردنی کەسێک بە زۆرە ملێ تاوانێکی تاوانبارانەیە. Forcing another person to marry is not a punishment in the UK. زۆریکردن و بە زۆرە مارەکردنی کەسێک سزا نادری لە شانشینی یەکوتیە لە بەریتانیا. Forcing another person to marry is a common in the UK. ما هاوسەگیریکردنی بە زۆرە ملێ لە بەریتانیا باوە و بەربڵاوە. وەڵامی خۆتان هەڵبژێرن. ئەمە وەڵامی منە. Forcing another person to marry is a criminal offence. واتە هاوسەگیری یاخود مارەکردنی کەسێک بە زۆرە ملێ تاوانێکی تاوانبارانەیە تاوانێکی تاوانکاریە. Forcing another person to marry is a criminal offence. بەڵێ ئەڵێ مارەکردنی کەسێک بە زۆرە ملێ تاوانێکی تاوانکارانەیە. In the UK, پرسیاری حوتم. In the UK, what should dogs wear in a public places؟ لە شانشینی یەکگرتووە یاخود لە بەریتانیا ئەبێت سەگ چی پێوە بێت یاخود چی لەبەر کات لە شوێنە گشتیەکان. A collar with the name and address of the owner. واتە یاقەیەک یاخود ملوانەیەک کە ناو و ناونشانی خاوەنەکەی لەسەر بێت. A collar with the name of the dog. ملوانەیەک کە ناوی ساکێ لەسەر بێت. A tracking device in case they get lost. ئەمێرێکی شوێن کەوتوو کە وەکو GPS پێوەی بێت ئەگەر ون بوو لە حاڵەتی ون بوونە. Close to avoid the cold in the winter. واتە جلوبەرگی لەبەر ئابێت بۆی لە سەرما بپارێزێت لە کاتی دستانە. وەڵامی خۆت هەڵبژێرە. وەڵامی من a collar with the name and address of the owner.
All dogs in public places must wear a collar showing the name and address of the owner. هەموو سەگەکان لە شوێنی گشتیە ئەبێت ملوانەیەکیان لە ملابێت کۆڵە واتە یەق بەمانای یەقی کراسی جەبێت ئەو یەقەکەی و بەمانای ملوانی سەگیش دێکە لە ملیەکەی ئەو ملوانە a collar showing the name and address of the owner واتە ملوانەیەکی لە ملابێت کە ناونیشانی یەخود ئەدرەسی خاوەنەکەی پێوە بێ لەسەر بێت. Where do UK residents need to register their car or motorcycle? لەکوێ دانیشتوانی شانشینی یەکگرتو و خەڵکی بەریتانیا دەبێت ئۆتۆمبیلەکانیان یاخود ماتۆڕەکانیان تۆمار بکەن. At the Home Office لە Home Office, at the Ministry of Transport لە وەزارەتی گەشت و گوزار وەزارەتی گواستنەوە, at the Driver and Vehicle Licensing Agency لە ڕێکخراوی یاخود وەزارەتی شۆفێری و وەرگرتنی مۆڵەت وەکو دیڤیاڵی کورکراوەکەی, at the Local Council واتە لە شارەوانی لای خۆیان. وەڵامی خۆت هەڵبژێرە. وەڵامی من ئەمەیە at the Driver and Vehicle Licensing Agency کورکراوەکەی DVLA. بەڵێ if you are resident in the UK ئەگەر تۆ هاوڵاتی UK, your car or motorcycle must be registered at the Driver and Vehicle Licensing Agency واتە ئۆتۆمبیلەکەت یاخود مۆتۆرسایکلەکەت ئەبێت تۆمار بکرێت لە DVLA. پرسیاری نوێم popular social networking websites in the UK include ئەو تۆڕە کۆمەڵایەتیانە کە لە بەریتانیان زۆر بەناوبانگن کامانن. Drupal and Amazon, Facebook and Twitter, Dropbox and iTunes, iCloud and iTunes. بێگومان وەک پێشتر پێم وتن ئەگەر لە پرسیارەکە تێبگەن ئەوە وەڵامەکەی زۆر ئاسانە. واتە کام ماڵپەڕی تۆڕە تۆڕە کۆمەڵایەتیەکان بەناوبانگە لە بەریتانیا. ئەگەر سیرکەن Drupal and Amazon ئەوە وێبسایتێکن کە شتی لێفرۆشرێ. Dropbox and iTunes ئەو بەرنامەن. Dropbox ئەو بەرنامەیەکە کە ئەتوانی فایل شتی تێ هەڵگری. iTunes بەرنامەی ئەپڵە. iCloud and iCloudیش بەرنامەیەکی هەوریە ئەتوانی فایل شتی تێ هەڵزنکەی واتە Facebook and Twitter. The social networking websites such as Facebook and Twitter are popular in the UK. تۆڕی کۆمەڵایەتی ماڵپەڕی تۆڕی کۆمەڵایەتی وەکو فەیسبوک و تویتە بەناوبانگن لە UK. پرسیاری دێیەم بە پێی سەرژمێری 2011 census واتە سەرژمێری what percentage of the population identify themselves as a Muslim واتە چ ڕێژەیەک لە سەدا چەنی دانیشتوان خۆیان وەکو موسڵمان هەژمارەکەن یاخود ئەناسێنن لە سەدا 1 لە سەدا 2 لە سەدا 3 لە سەدا 4.8 وەڵامی خۆت هەڵبژێرە لە سەدا 4.8 وەڵامی من. In the 2011 census, 59% of the people identify themselves as a Christian. A much smaller portion identify themselves as a Muslim, 4.8, and Hindu, 1.5, Sikh, 0.8, Jewish and Buddhism, both less than 0.5. لسرجمێری 2011 59 لە سەدا خەڵکی بریتانیا خۆیان هەژمار کردن یاخود ناساندووە بە مەسیحی و ڕێژەیەکی بچووکتر خۆیان هەژمار کردو بە موسڵمان کە ئەویش 4.8 و 1.5 بە هیندو و 0.8 بە سیخ دینی سیخ بەشێکە لە هیندی و جوولەکە و بودیزم جوولەکە و بوزی هەردووچیان 0.5. پرسیاری 11 how often are elections held for the Welsh government ئەڵە چەند زوو دەنگدانەکرێت بۆ حکومەتی Welsh لە وڵاتی Wales. Every 4 years هەموو 4 ساڵێک, every 3 years هەموو 3 ساڵێک, every 6 years هەموو 6 ساڵێک, every 6 years دوانە هەریەکەن
نازانم بۆچی دووبارە بۆتەوە بێگومان وەڵامی خۆ هەڵبژێرە وەڵامی من every 4 years هەموو 4 ساڵێک جارێک دەنگدانەکرێت بۆ حکوومەتی وێلز. The Welsh government has 60 Senate members واتە ئەندامی پەرلەمان Senate member ئەو بە زمانی خۆیانە and elections are held every 4 years. ئەڵێ حکوومەتی وێلز 6 ئەندامی پەرلەمانی هەیە و هەموو 400 جارێک دەنگدانەکرێت proportional representation و ئەم دەنگداناکرێت و ئەم خەڵکە دەنگەدا بە نوێنەرایەتەکانی خۆیان لە پەرلەمان. پرسیاری دوانزەم Who was the British minister after Margaret Thatcher؟ لێرە مەبەستی Prime Minister. هەڵە چێ سەرۆکوەزیرانی بەریتانیا بوو لە دوای Margaret Thatcher؟ Margaret Thatcher یەکەم ئافرەت بۆ لە مێژووی بەریتانیا کە بێتە سەرۆکوەزیران. Tony Blair, Harold Macmillan, Gordon Brown, John Major. پێم وایە John Major. وەڵامی خۆت هەڵبژێرە. وەڵامی منەوەیە. John Major was a prime minister after Mrs. Thatcher and helped establish the Northern Ireland peace process. ئەڵە John Major یەکێک بوو لە سەرۆکوەزیرەکان لە دوای Mrs. Thatcher و یاریدەدەر بوو لە دامەزراندنی ئاشتی پرۆسی ئاشتی لە ئایرلەندای باکوور Northern Ireland. پرسیاری سیانزەم What name is given to the person appointed by the local authority to be the ceremonial leader of a particular council؟ وەتاڵە چ ناوێک بۆ کەسە دەدرێت کە لەلایەن دەسەڵاتە ناوخۆیەکان و دەستنیشان دەکرێت بۆ ئەوەی ببێتە سەرۆکی ڕێڕەسمی ئەنجومەنی دیاریکراو. سەرۆکی ڕێڕەسمی ئەنجومەنی دیاریکراو. A council candidate کاندیدی ئەنجومەن a mayor سەرۆکی شارەوانی a peer ئەکرێت ئەندامێک بێت لە ئەندامەکانی خانەی یاخود ماڵی دەستەی پیران لە بەریتانیا peer و magistrate واتە دادوەرێکی بچووکی لۆکەڵیە واتە ناوچەیە. واتە چ ناوێک ئەدرێت بۆ کەسێک کە دیاریەکرێت وەکو سەرۆکی ڕێڕەسمی ئەنجومەنی دیاریکراو. ئەو سەرۆکی ڕێڕەسمانەی کە لە ناوچەکانەکرێت وەکو بۆنێکی شەیدانە یادەوەری شەهیدانە یادەوەری کەسێکی بەناوبانگە یاخود نوێنەرایەتی خەڵکەکە لەو ناوچە. وەڵامی خۆت هەڵبژێرە. وەڵامی من مەیە. Many local authorities appointed a mayor who is the ceremonial leader of the council. ئەڵە زۆرینەی دەسەڵاتی ناوچەیی کەسێک هەڵبژێن بە ناوی mayor واتە mayor هەڵبژێرن واتە سەرۆکی شارەوانی هەڵبژێرن who is the ceremonial leader of the council واتە سەرۆکی ئەنجومەنی دیاریکراوە کە سەرپەرشتیاری ڕێوڕەسمەکانە ئەو ڕێوڕەسمانی کە ئەکرێت. In some towns, a mayor is elected to be the effective leader of the administration. بەڵام ئەڵە لە هێنێک ناوچە یاخود تاون وەکو پارێزگا لە هێن ناوچە mayor واتە سەرۆکی شارەوانی هەڵەبژێردێت ئەبێتە سەرۆکێکی کاریگەری وەزارەتەکان واتە بەڕێوەبەراتی وەزارەتەکان وەکو پارێزگار. پرسیاری چواردەیەم What is the meaning of the term first past the post؟ What is the meaning of the term first past the post؟ مانای ئەم دەستەواژەیە چییە؟ First past the post یەکەم پۆستی تێپەڕاند. یەکەم پۆستی تێپەڕاند مانای ئەم زاراوە چییە؟ What's the first
What is the meaning of the first past the post? In each constituency, the candidate who gets the most vote is elected. واتە لە هەر دەورەیەکە هەر کاندیدێک زۆرترین دەنگی بەدەستێنە هەڵبژێردرێت. If no political party wins a majority, ئەگەر هیچ حزبێکی سیاسی زۆرینەی دەنگی بەدەست نێنە, two parties may join and govern together. دوو حیزب ئەتوانن بەشداری تێکەڵ بن یاخود یەکێتی ڕێکتر ڕابگەێنن و پێکەوە دەسەڵات بگەنە دەست. If an MP dies or resigns, there will be a fresh election. ئەگەر ئەندام پەرلەمانێک مرد یاخود دەسی لە کارکێشایەوە هەڵبژانێکی تازە ئاکرێ. The speaker will be chosen by other MPs in a secret ballot. واتە قسەکەری پەرلەمان یاخود سەرۆکی پەرلەمان هەڵبژێردرێت لەلایەن ئەندامانی پەرلەمانەوە لە دەنگدانێکی نهێنیدا. وەڵامی خۆت هەڵبژێرە. First past the post واتاکەی چی واتێم دەستەواژە. وەڵامی من ئەمەیە. In each constituency, the candidate who gets the most vote is elected. MPs are elected through a system called first past the post. ئەڵێ ئەندام پەرلەمانەکان هەڵبژێردن بە سیستەمێک کە پێوترێت first past the post. یەکەم پۆستی بۆ دەرچوو. In each constituency, لە هەر دەورەیەکە, the candidate who gets the most vote is elected. هەر کاندیدێک زۆرینە دەنگی هێنا هەڵبژێردرێت. پرسیاری 15. Who defeated Emperor Napoleon at the Battle of Waterloo in 1815? واتە لە ساڵی 1815. چێ ئیمپراتۆر نەپۆلیۆنی تێکشکان بەزاند لە جەنگی وۆتەلۆ کەەوە ناوی جەنگێکە لە ساڵی 1815. The Duke of Wellington, Admiral Nelson, Richard Arkwright, the Duke of Edinburgh. وشەی دوک لە زمانی ئینگلیزیە دراوە بە کەسێک کە پێگەیەکی گەورەی هەبێت و ناسناوێکی مەزنانەیە یاخود ناسناوی کەسێکە بۆ کەسێ بەکاردێت کە ناوچەیەکی گەورەی لەژێر دەستا بێت. بۆ نمونە لێرە کە نووسراوە The Duke of Edinburgh. ئەو ناسناوە بەڕاستی وەرژێڕانی نییە، تەنها دراوە بە کەسێک کەس ناسناوێکی نۆبڵە، وەکو وابێ بڵێن پاشا، بەڵام لە پاشا تەنها ئەو جوکە درێ بە کەسانی خانەوادەی پاشاگەری یاخود شاگەری بەک بۆ کەس بە کەسانی ئەوان، نەک بە هیچ کەسێکی تر نادرێت کە کەسێکیان یاخود ئەندامیشی و خێزانی پاشایانە سەپەرشی ناوچەیەکی گەوراکە، ئەو پێڵێن جوک. بۆ یاڵێن The Duke of Wellington, Admiral Nelson, Richard Arkwright. واتە لە چێ بوو Who defeated the Emperor Napoleon؟ چێ ئیمپراتۆری نەپۆلیۆنی تێکشان لە جەنگی وۆتەرلۆ لە ساڵی 1815؟ وەڵامی خۆت هەڵبژێرە. وەڵامی من The Duke of Wellington. ئەڵێ لە ساڵی In 1850, in French war ended with the defeat of the Emperor Napoleon by the Duke of Wellington at the Battle of Waterloo. لە ساڵی 1815 لە جەنگێکە کە French wars ended، جەنگی فەڕەنسا کۆتایی پیات، ئەویش بە شکستی ئیمپراتۆری نەپۆلیۆن لەلایەن Duke of Wellington، لەلایەن دووکی وەلنتنەوە لە جەنگی وۆتەلۆ کۆتایی پیاتە جەنگ. پرسیاری 16. Which court deals with the most serious cases in Scotland, such as murder? چ دادگایەک مامەڵە لەگەڵ سیرەسترین یاخود جدیترین کەیسەکانەکە لە سکۆتلەندا، بۆ نمونە وەکو کوشتن murder. The Magistrate Court, the Sheriff Court, the Crown Court, the High Court. وەڵامی خۆت هەڵبژێرە. بێگومان وەڵامی من The High Court، دادگای باڵا.
Correct. In Scotland, serious cases are heard in a sheriff court with either a sheriff or a sheriff with a jury. The most serious cases in Scotland, such as murder, are heard in the High Court with a judge and jury. لسكولن هنا كيس هي للان شريف كورت ولا لان دادقاي شريفه ياخد شريف وجوري كلا دادقا لقل جوري وكساني كدوانزا كسن دين جويلة تاوان باركا عقرن للان اوانوا هندي كيسي سيريوس بلام لير نساو موست واتز زيادة جدين او كيسان هنا serious case are heard in a sheriff court او هندي جار للان شريف ياخد لقل جوري كانوا كدوانزا كسن لقل دادورا جويلة تاوان باركا عقرن وجويلة شايدة كاقرن بلام the most serious case in Scotland such as murder are heard at the High Court with a judge and jury. على بلام لا جديدترين كيس كان لسكوتلاند تاوانا كان يبون نوكو كشتن للايان لهاي كورتوا مامي لقال اكري للايان دادوروا لقال جوري كا واتا دادور اما دادوري ايرا الشريف دادوري كي بشوكا تناوي كا برياري كمدا بلام امان جudge واتا دادور لقال جوري واتا دادوري شو جوريج واتا جوري دوانزا كسن لناو دادقا دانشن جويقرن او كسانا بيلانن او كزنا ناسن لو عني كلمين برسياري حفيم what was the symbol of the house of Judah هيماي house of Judah چيبو هيما كان چيبو چه آرمي كان هبو چودا او جنگه بو کلنوان یورکو لانکاسترا بو شرق بو که یک لایکردنەوەی پاشەگەریەتی بوو دوو پاشای جیاوازی هەبوو بۆیە شەڕ کرا بۆ ئەوەی کە پاشایەک هەڵبژێردێ لەو ناوانەیە بۆیە کە لە دوای ئەم جەنگە یەکلایی کرایەوە بە سەرکەوتنی ئینگلند و هێنری حوتەم هەڵبژێردرا بۆیە ئەڵێ what was the symbol of the house of Judah واتە هێمای ماڵی چودەر واتە یاخود پێگەی چودەر چی بوو بەبەستی و کاتێک کە شەڕەکە کۆتایی پێهاتە ڕێکەوتنامەیەکیان کرد و هێمایەکیانە بوو وەکو تابلۆیەک بوو کە نوێنەرایەتی ئاشتیە کرد ئاشتی ئەو ڕێکەوتنامەی ئەو نێوان کە جەنگەکە کۆتایی پێهات جا هێماکە چی بوو ئەڵێ a red rose with a white rose inside it گوڵێکی سوور کە گوڵێکی سپی لە ناوە بوو a red rose گوڵێکی سوور a white rose گوڵێکی سپی a white rose with a red rose inside it وەڵامی خۆت هەڵبژێرە پێشتر و پرسیارە هاتە بوو نێوان جەنگی یۆرک و ئەوانە کە باسمان کرد ئەگەر بیرتان مابێ وەڵامی من a red rose with a white rose inside it بەڵێ a symbol of the house of Judah was a red rose with a white rose inside it ئەڵێ هێمای house of Judah was a red rose واتە گوڵێکی سوور بوو و گوڵێکی سپی لە ناو بوو as a sign that the house of York and Lancaster were now allies ئەوە هێمایەک بوو بۆ ئەوەی کە ماڵی یۆرک و ماڵی لانکاستەر ئێستا هاوپەیمانن بۆیە کە جەنگێکیان لەبەی نابوو جەنگەکە کۆتایی پێهات و دوای ئەمە بوونە هاوپەیمان هەرێکە گوڵێکیان هەبوو ڕێنی گوڵ ئێکیان ڕێت گوڵی سووری هەبوو ئێکیان گوڵی سپی بەڵام کاتێک کە جەنگەکە کۆتایی پێهات و هاوپەیمانەتیان ڕاگەیاند گوڵەکەیان کرد گوڵێکی سوور بوو و سپیەکە لە ناو گوڵە سوورەکەیە بوو پرسیاری هەژدەیەم what animal is represented in the Welsh flag ئەڵێ چه ئاژەڵێک پیشاندراوە لە ئاڵای وێڵشە a lion شێر بورە پڵنگ شێر lion شێر a dragon a tiger پڵنگ a cat پشیلە وەڵامی خۆت هەڵبژێرە واتە لە ئاڵای وێڵشە چی نوێنەرایەتی تایە لەناو ئاڵاکەیە چ شتێکی تایە وەڵامی من a dragon لە ئاڵای وێڵشە هێم تابلۆی شتێ ئەویش تابلۆی دراگۆنە
There is also an official Welsh flag هەروەها ئاڵای فەرمی وێڵشە which shows a Welsh dragon کە dragonەکەی Wales پیشانەدا. A Welsh dragon does not appear on the Union flag because when the first Union flag was created in 1606 from the flags of Scotland and England and Principality of the Wales was already united with England. ئاڵای ئەو dragonەی the Welsh dragon does not appear on the Union flag. ئاڵایەکی Union هەیە ئاڵایەکی یەکگرتووانە ئەڵێ ئەو dragonەی Wales لەناو ئاڵایان نییە لەبەرەوەی when the first Union flag was created کاتێک ئاڵای یەکێتی دروست بوو لە ساڵی 1606 from the flag of Scotland ئەو ئاڵای دروست بوو لە ئاڵای سکۆتلەندا و لە ئاڵای England. The Principality of Wales was already united with England. ئەو کاتە Wales لەگەڵ Englandدا یەکتیان گرتە بوو بۆیە پێویستی بۆ ئاڵایە پێویستی بە سکۆتلەندا ناکرد کە ئەو ئاڵای تیابێ. ئاڵای Union flag ئاڵای ئینگلەندا و سکۆتلەندا پێکەوەیە ئەو دوانە لێک کراوە بە ئاڵایەک بۆیە پێڵەن Union flag. پرسیاری 19 which famous economist developed ideas about economics during the 18th century and which are still referred to today. چی ئابووریناسێک بیرۆکەی دەربارەی ئابووری بەرەو پێش برد لە سەدەکانی 18 کە تاکو ئێستاش ناوی هەرماوە و باسی نای ئەوە کرێت چی ئابووری ناسێک بیرۆکەی ئابووری لە سەدەی 18 بەرەو پێش برد. Robert Dudley Baxter, David Hume, Adam Smith, Henry George. وەڵامی خۆت هەڵبژێرە. وەڵامی من Adam Smith. During the 18th century, new ideas about politics, philosophy and science were developed. لە سەدەی 18 بیرۆکەی جیاواز دەربارەی سیاسەت، فەلسەفە، زانست بەرەو پێش چوو. This is often called the enlightenment. ئەمە کە پێوترێت ڕۆشنبیری یاخود ڕۆشنگەری. Many of the great thinkers of the enlightenment زۆرینەی بیرکەرەوە بیرکەوەرەکان ئەوانەی کە بیریان کردێت لەو کاتەیە کە پێیان وتێ ڕۆشنگەری یاخود ڕۆشنبیری زۆرینیان هین بوون سکۆتلەندی بوون خەڵکی سکۆتیش بوون کە یەکێکیان ناوی ئادەم سمیثە بیرۆکەی زۆر باشی پێشکەش کرد دەربارەی سیستەمی ئابووری کە تاوەکو ئێستاش هەر ناوی لەسەر زارە لە بەریتانیا لە ئەو 4 وڵاتی بەریتانیا ئایرلەندای باکوور و وێڵس و سکۆتلەندا و ئینگلند. بۆیە ئادەم سمیث کەسێکی زۆر بەنامەنگە لە مێژووی بەریتانیا لەبەرەوەی کەسێک بۆ کە خاوەنی بیرۆکەی تایبەتی خۆی بۆ دەربارەی ئابووری و پێشکردنی ئابووری کە لەو ناو ئەو کۆمەڵە خەڵکیە بۆ لە سەدەی 18 کە پێیان لێن enlightenment واتە ڕۆشنگەرەکان یاخود ڕۆشنبیرەکان. پرسیاری 20 Who is the ceremonial head of the Commonwealth? چێ سەرۆکی ڕێوڕەسم و پرۆسەکانی Commonwealth پێشتر باسمان کرد ئەو کۆمەڵە وڵاتن کە هیچیتیان ڕاگەیاندووە و ڕێکەوتنیانەیە لە ڕوانگەی گەشت و گوزارەوە و وەرزش و ئابووری و ئەو شتانە. چێ سەرۆکی ئەو ڕێوڕەسمی ئەو Commonwealth. The British King پاشای بەریتانیا, the Pope Papa, the President of the United States سەرۆکی ئەمریکا, the Prime Minister of the UK سەرۆکوەزیرانی بەریتانیا. وەڵامی خۆت هەڵبژێرە. وەڵامی من the British King. The King is the ceremonial head of the Commonwealth. شای بەریتانیا
سەرۆکی ڕۆڕەسمی Commonwealth. پرسیاری 21. What time do pubs usually open during the week? ئەڵێ چ کاتێک پۆپەکان ئەکرێنەوە لە هەفتەیە واتە بەستی during the week واتە لە دووشەمە تاکو ڕۆژی هەینی لەو 5 ڕۆژە چ کاتێک ئەکرێنەوە؟ 9 بەیانی، 10 بەیانی، 11 بەیانی، 12 پاژنی ئۆڕۆ، دوانی ئۆڕۆ. وەڵامی خۆت هەڵبژێرە. وەڵامی من 11 بەیانی. Pubs are usually open during the day from 11 a.m. or 12 noon on Sunday. ئەڵێ پۆپەکان ئەکرێنەوە لە کاتی ڕۆژە لە ڕۆژی دووشەمە تاکو ڕۆژی هەینی لە نێوان 11 بەیانیەوە تاکو یاخود 12 لەتە لەو نێوانەیە. In which two movie category does Britain continue to be particularly strong at? ئەڵێ لە کام کاتەگریانە لە کام پۆلێنی فلیمانەیە بەریتانیا بەردەوام بەهێزە لە دروست بە تایبەتی لە دروستکردنی و فلیمانەیە بەردەوام بەهێزە. A special effect movie ئەو موڤانەی کە کاریگەری سینەمایی زۆرتیایە. Action movies فلیمی ئەکشن. Thrillers ئەویش هەر وەک ئەکشن وایە بەڵام هەموو شتێکی تایە ئەو فلیمی thrill. Animation movies ئەو فلیمانە کە تۆزێک کارتۆنی پێوە دیارە. لە کام دوو کاتەگۆریە کام دوو پۆلێنەیە. وەڵامی خۆت هەڵبژێرە ئەبێ دوو وەڵام هەڵبژێری. وەڵامی من special effect movie ئەو animation movie لەبەرەوەی بەریتانیا لە ئەنیمەیشنە زۆر بەناوبانگە و لەو فلیمانی کە کاریگەری سینەمایی زۆر پێوەیە. Britain continues to be particularly strong in a special effect and animation movie. هەڵە بەریتانیا بەردەوامە بە تایبەتی لە کاتێگەری special effect و animation movie. پرسیاری 23. کام هونەرمەندی بەریتانی نێگارکێشێک بوو کە بە بەردەوامی زۆرینەی کاتەکان وێنای خەڵکێکیشە لە چوارچێوەی دەوروبەری گوندەکان و لە باخچەکانە لە کاتی بۆرمە ئاودانی باخە یاخود بەخێوکردنی باخ. کام هونەرمەند بوو کام نیگارکێش بوو؟ Thomas Gainsborough, David Allen, Joseph Turner, John Constable. وەڵامی خۆت هەڵبژێرە. وەڵامی من ئەمەیە. Thomas Gainsborough 1727 تەمەنی 88 ساڵ بوو. was a portrait painter واتە نیگارکێشێکی پۆرترێت بوو. پۆرترێت ئەو شێوازی لاکێشەی ئەیفۆیە. who often painted people in a country or garden scenery واتە زۆرینەی کاتەکان وێنەی خەڵکی کێشە لە گوندەکان و لە باخچەکان لە دیمەنی باخچەکانە. پرسیاری 24 پرسیاری کۆتاییم ئەمە دەربارەی موسڵمانە. پێم وایە ئەو کەسانی کە خەڵکی کوردستان زۆرینەی ئێناس ئەزانن کامەیە. During which religious celebration do Muslims sacrifice an animal to eat? ئەڵێ لە کاتی کام بۆنەی یاخود جەژنەی ئیسلامیە یاخود موسڵماندا لە کام بۆنەی موسڵمانەکاندا موسڵمان ئاژەڵەکە بە قوربانی و ئەیخوا یاخود بە خواردنێکە بە قوربانی. عید الئەدها، عید الفطر، ڕەمەزان، ڤیاساخی کامیانە؟ وەڵامی خۆت هەڵبژێرە. عید الئەدها پێم وای ئەوەیە. Many Muslims sacrifice an animal to eat during Eid al-Adha. ئەڵێ زۆرینەی موسڵمانان ئاژەڵێک کەم بە قوربانی و ئەیخۆن لە عید الئەدها. بەڕێزان ئەمە کۆتایی پرسیاری 24 بووم. هیوادارم بەسوود ببێ و هەوڵدەم ڕاهەنام کە لەسەرم 24 پرسیارە و لەوانەی داهاتووتر ئاتان بینم لە تاقیکردنەوەی داهاتووترە.